ئەمڕۆ 12 ساڵی یەپەڕێ بە سەر کۆچی دوایی پرۆفسۆر حەمەی مارف مامۆسای هەمومان بم بۆ نێو کۆلێجی پەروەردەی شارە زۆری زانکۆی هەڵەبجە ئەم دیدارەمان ڕێخستووە لەژێر نانوشانی یاد و وەفا یادکردنەوەی ئەو کەسانەی کە بەخشین و پێگەیاندنیان هەبووە و وەفایەکیش بۆ ئەو بەرهەمە زانستی و ئەکادیمی و بەخشینانی کە پێشۆشیان کردووە و ئومێد دەکەین ئەمە بۆ کەسانی زیندوش کرێت ئەرکی وەزارەت و زانکۆکانە ناوەندی توێژینەوەیان بناوکێ و جێ دەستخۆشیە کە ئەمڕۆ زانکۆی هەڵەبجە بڕیاریدا ناوەندێکی توێژینەوەی زمانەوانی بەناوی پرۆفسۆر حەمی مارفۆ دابمەزرێنرێت چکە ئەمانە پێشەنگی ئێمە بوون هەم لە زانست و توێژینەوەی ڕەسەنە هەم لە پێگەیاندنەوە ئاوڕەحمانی حاجی مارف دکتۆر عیزەدین مارف خەزنەدار عەزیز گەردی هەموو کۆچ کوردوانی تر کە خزمەتیان بە زمانەوە دەبی کردووە ئێمە لەو سۆنگەیەوە هەستکردمان بە پرسیارەتی ئەم دیارەمان ڕێخستووە دوو بەشە بەشێکیان وتار و یادەوەری و فیلمی دیکۆمەنتاریە بەشی دووەم سێ پانێڵە کە پانێڵەکان تایبەتن بە زمانی کوردی زمانی ئینگلیزی پەیوەندی زمانەوانی بە ئاستەکانی ترەوە بە کۆ زمانەوانیەوە بە ئەعلامەوە بە بابەتەکانی ترەوە و هەروەها پرۆژە و پەیام و لە کارە زانستەکانی حەمەی مارفا ئەمانەوێت بەرهەمە زانستەکانی بەرز ڕابگرین و لێی هەڵبێنجێنین و بنەوەی ئێستاشی بناسێنین.